وراگاندنی یەکینەکانی پاراستنی گەل رای دەگەنێت هەمیشا هەوڵمان داوە زانیاری ڕاستبەڕای گشتی و گەلەکەمان ڕابگەینین و داوە دەکەین جگە لە لێدوانی رەسمی ئەو هەواڵانەی دیکە کە لەبارەی هەواڵانی شەهیدانمان بڵاو دەکرێنەوە دوورن لە ڕاستی و ببنەما بەپێی زانیاریەکان لە شەوی ڕابردووە و چەتەکانی داعش بە هەموو هێزی خۆیانەوە و بە چڕی پەلامارەکانیان دەست پێکردو و بەپێی ئامارێکی یەپەگە 67 چەتەی داعش کوژراون لەلایەکی دیکەوە بەپێی بەرنامەیەکی فەرماندەی ناوەندی ئەمریکا لە خۆرەڵاتی ناوەڕاست فرق جنگیەکانی ئەمریکی شەش هێرشی ئاسمانیان کردۆتە سەر مۆڵگەکانی داعش لە سوریا و شەش هێرشی ئاسمانیان کردۆتە سەر مۆڵگەکانی داعش لە باکووری شنگال ناوەندی چاپەمەنی و ڕاگەیاندنی یەکینەکانی پاراستنی گەل یەپەگا ڕاگەیەندراوێکی بڵاو کردەوە کە تێیدا هاتووە لە سەرەتای شۆڕشی خۆراواوە تا ئێستا لەبارەی پەلامارەکانی داعش و ئەنجامی شەڕ و پێکدادانەکاندا هەمیشە هەوڵمان داوە زانیاری ڕاست بەڕای گشتی و گەلەکەمان ڕابگەیەنین لە کۆبانیەش ماوەی 20 ڕۆژە بەرخودانێکی مەزن و شکۆمەندانە هەیە و ئەنجامەکانی شەڕ و پێکدادانەکان و بەرخودانەکانی هەڤاڵانمان ڕۆژ بە ڕۆژ ڕادەگەیەنین بۆیە داوا لە هەموو لایەک دەکەین جگە لە لێدوانی ڕەسمی ئەو هەواڵانەی کە لەبارەی هەواڵانی شەهیدمان بڵاو دەکرێنەوە دوورن لە ڕاستی و بێبنەمان و پێویستە گەلەکەمان بڕوا بەو هەواڵە بێبنەمایانە نەکات لە لایەکی دیکەوە ناوەندی چاپەمەنی و ڕاگەیاندنی یەپەگا ناسنامەی 7 شەڕڤانی ڕاگەیاند کە لە بەرخودانەکانی کۆبانێدا شەهید بوون و سەرجەمیان دوای بەرگری و نەبەردیەکی قارەمانانە شەهید بوون بە خوێنی خۆیان سنوورەکانی کۆبانێیان لە دەستی گڵاوی چەتەکانی داعش پاراست سربانی ئەمڕۆش لە باشووری کۆبانێ تانکێکی چەتەکانی داعش تێکشکێندرا و ژمارەیەکی زۆریش لە چەتەکان کوژراون بە پێی زانیاریەکان لە شەوی ڕابردووەوە چەتەکانی داعش بە هەموو هێزی خۆیانەوە و بە چڕی پەلەمارەکانیان دەست پێکردووە بەڵام لابەرامبەر بەرخودانی مێژوویی شەڕڤانانی یەپەگە و یەپەژا خۆیان ڕاناگرن ناتوانن پێشڕەوی بکەن و گورزی کوشندەیان بەردەکەوێت و لە هەر سێ بەرەی شەڕیش ڕووبەڕووبوونەوەکان بەردەوامە ناوەندی چاپەمەنی و ڕاگەیاندنی یەپەگا ڕاگەیەندراوێکی لەبارەی شەڕ و پێکدادانەکانی 24 سەعاتی ڕابردوو لە هەر سێ بەرەی کۆبانێ بڵاو کردەوە کە تێیدا هاتووە پەلاماری چەتەکانی داعش بە ئامانجی داگیرکردنی کۆبانێ لە 19 ڕۆژی دابەردەوامە چەتەکانی داعش بەنیاز بوون نوێژی جەژنی قوربان لە کۆبانێ ئەنجام بدەن بۆیە بە هەموو هێزی خۆیان و چێکی قورسەوە سەختترین هێرشیان ئەنجامدا بەڵام پێشڕەوی چەتەکانی داعش بەرەو ناوەندی شارەکە ڕاگیراوە و شەڕڤانان گورزی کوشندەیان لە چەتەکان وەشاندووە لە دوای تێکشکاندنی پەلەمارەکانیان ئەمڕۆ بەیانی لەسەر ڕێگای حەلەب تانکێکی چەتەکانی داعش تێکشکێندرا هاوکات چەتەکانی داعش پەلەماری بەرەکانی خۆرەڵات و خۆراوای کانتۆنەکەشیانداوە و سەرجەمیان تێکشکێندراوە و تۆپبارانکردنی بەرەکانی خۆرەڵاتیش بەردەوامە لە شەڕ و پێکدانانەکانی شەوی ڕابردوو لە هەر سێ بەرە بە جۆرەی ئەوەندەی ڕوون کراوەتەوە 67 چەتەی داعش کوژرابن و 6 شەڕڤانی یەپەگە و 4 شەڕڤانی بورکان ئەلفورات کە لە تێکشکاندنی پەلەمارەکانی داعشدا ڕۆڵێکی مەزنیان جێڕا بە قارەمانیەتی شەڕیان کردو و شەهید بوون بە پێی سەرچاوەکانی هەواڵ فڕۆکە جەنگیەکانی ئەمریکا بەردەوامن لە هێرشکردنە سەر تێرۆریستانی داعش لە ناوخاکی عێراق و سووریا لە ماوەی چەند سەعاتی ڕابردوودا سێ هێرشی ئاسمانی لە عێراق و 6 هێرش لە سووریا کراوەتە سەر داعش و زیانێکی زۆریان پێگەیشتووە بە پێی بەیاننامەیەکی فەرماندەی ناوەندی ئەمریکا لە خۆرەڵاتی ناوەڕاست فڕۆکە جەنگیەکانی ئەمریکی لە ماوەی چەند سەعاتی ڕابردوودا لە هەردوو شاری دێرەزۆر و حەسەکە 6 هێرشی ئاسمانیان کردۆتە سەر مۆڵگەکانی داعش لە سووریا لە لایەکی دیکەوە فڕۆکە جەنگیەکانی ئەمریکا 6 هێرشی ئاسمانیان کردۆتە سەر بارگەکانی داعش لە باکووری شنگال و دوو ئۆتۆمبیلی داعش تێکشکێندراون خدا نو برگری کرد.